بەپێی کارنامەی کاری حکوومەتەکەی محەممەد شیع سۆدانی تایبەت بە کەرکووک و ناوچەکانی دەرەوەی ئیدارەی هەرێم با پێویستی دەزانێت کار لەسەر گواستنەوەی ڕێژەی مامۆستایانی خوێندنی کوردی بۆ سەر ناوەند بکات وەک لە خاڵی 21 کارنامەکەی هاتووە ئاماژە بە گواستنەوەی ڕێژەی مامۆستایانی خوێندنی کوردی دەکات مامۆستایانی ناڕازی و یەکێتی مامۆستایان هەنگاوەکە بە گرنگ دەزانن بۆ باشکردنی گوزەران و دۆخی مامۆستایانی خوێندنی کوردی لە شارەکە ئەوە هەنگاوێکی چاکە بەڵام هۆکارەکەی هۆکارێکی یاساییە کە مامۆسایی ناوچە دابێنراوەکان سەر بە بەغان نەک بە سەر بە هەرێمی کوردستان و خاڵێکی تریش ئەوەیە ناکرێت لە هەمان قوتابخانە مامۆسای خوێندنی عەرەبی یان بەشی تورکمانی لەگەڵ موچەی مامۆسایانی خوێندنی کوردیا جیاوازیەکی زۆری هەبێ هەم خانە نینشینیش بۆیە بەڕاستی ئەم هەنگاوە هەنگاوێکی باشە کە ئێمە چەندی ساڵە هەوڵمان داوە بەڵام هۆکارەکان بەڕاستی ئەوەی سەرەکی بێ دەسەڵاتی حکوومەتی هەرێم بوو کە ئەو هەنگاوەی ناهاویشت مامۆسایی ناڕازی کە لە 2014 بگرە تا ئەو کاتش کە کۆمەڵی مامۆسای چالاک بووین بە هەموو ڕەنگ و دەنگە جیاوازەکانەوە ئەو کات فشارمان دروست کرد لەسەر هەردوو حزبی باڵادەست کە لێرە وەک فشارێکی جەماوەری وەک مامۆسایی ناڕازی کە ئەم مامۆسایانە لە هەموو شارەشارەکان دروست بوو دیارە کەرکش بەشێک بلەو ناڕازاتیە بۆی فشار دروست کەین ئێمە وەک خوێندنی کوردی موچەکانمان بەلایەنی کەمەوە بچێتە سەر ناوەند بەڵام ئەو کاتە ڕازی نەبوون دیارە بەوەی ململانی هەڵبژاردن و ئەمانە دیارە 8000 مامۆساژ لێرە پێگەیەکی جەماوەری و سوقلی هەڵبژاردن دروستەکە بۆ هەردوو حزب بۆیە ئامان جیان نەبوو کار لەسەر ئەو بابەتە بکەن و هیوادارین کە ئەم ئێستا دەنگوەیەکی ئەڵێن بتوانین ئەم ڕاژەیە وەک بڕین موچە و امتیازات بگەڕێتەوە سەر ناوەند چاوەڕێیەکەین بزانە ئەگاتە چی هۆکارەکانی پشت داواکاری ئێمە ڕوونا یەکێک لە هۆکارەکان ئەوەیە کە دواکەوتنی موچە لە کاتی خۆی ئەم پاشەکەوت و دزین و بڕینی لێبڕینی موچە و ئەمانش کارەساتێکە بۆ خۆی کە نەیتوانیوە مامۆسایان بەلایەن کەمەوە موچەکەی بۆ دابینکە یعنی کارەساتە مامۆسا لەم وڵاتی ئێمەیە ئیشی دووە موسێم و بێتە سەرجادەیە هەر وەک بڕیار بوو لە ماوەی ڕابردوودا کاری زیاتر بۆ ئەو هەوڵانە بکرێت و ئەو داواکاریەی مامۆسایانی خوێندنی کوردی لە کەرکووک جێبەجێ بکرێت بەڕێوەبەری خوێندنی کوردی هەوڵەکان بە گرنگ دەزانێت و دەڵێت پابەندی هەر بڕیار و ڕێنمایەکی وەزارەتی پەروەردە و ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان دەبن ئەم فەرمانبەرانە کە نزیکەی 8600 مامۆستا و فەرمانبەرن کە سەر بە میلاکاتی وەزارەتی پەروەردەی هەرێمن ولەلایەن ئەنجومەنی وەزیرانی حکومەتی هەرێمی کوردستانەوە دامەزراون واتە شەرعیەت و خاوەنداری تێگەڕێتەوە بۆ حکومەتی هەرێم بۆیە خۆشی لە کارنامەی حکوومەتەکە هاتووە کاڵێ بەڕاوێژ و بەتەفاهم لەگەڵ حکوومەتی هەرێمە هەوڵ دەدەین ئەم مامۆستا فەرمانبەرانە بگوازرێنەوە سەر میلاکی پەروەردەی مەرکەزی خوێندنی کوردی لە کەرکووک خاوەنی 8000 مامۆسا و فەرمانبەرە و زیاتر لە 11 ملیار دینار موچەکەیانە کە مانگانە لە بانکی چەرم و لە چەمچەماڵ وەری دەگرن لە ماوەی ڕابردوودا بەربەستی سەرەکی بەردەم گواستنەوەی ڕاژەکانیان ئەو بودجەیە بوو کە هەرێم نەیدەویست لەو بودجەیە ببڕدرێ کە لە بەغدادەوە دێتە هەرێمی کوردستان و یەتاکو ئێستا هەنگاوەکانی گواستنەوەی ڕاژەی مامۆسایان بۆ سەر ناوەند سەری نەگرتووە چیانووری کەناڵی پەیام کەرکووک